گۆرانیە گۆرانی کولیاییە بە خاتر مامۆستا ئەمیر قیاسی پێشکەشەکەم بە چاوەکان ئارام چنارەیی بۆ ساڕۆژ لە دایک بوونی ئیشەڵا سەد ساڵە بێت تایبەت بۆ نما فیلم بۆ چاپکە فیلم کاکە زانیار کاکە شارام غوڵامی چاوانن چی بۆ تاقان ئارۆنیش. بژی قیاسی بژی تایبەتە بۆ تافکە فیلم بۆ نەما فیلم بۆ خاڵ ئارام چنارەی لە دایک بوونی بژی چاوە. چاوەکان تاقانە شعبان. تایبەتە بۆ کاکە لوقمانی خۆشەویست، تایبەت بۆ خەزورەی کاکە سەیوان و ژن براکەی چاوانی کاکە. زەنجیرم ئازیز کردی زەنجیرم وەچە زنجیرم ئازیز کردی زەنجیرم وەچە دامێدای والله تا محشر گیرم وەچە دامێدای ئازیز تا محشر گیرم سەوزە مەڕۆهاتم عاشقی باڵاتم سەوزە مەڕۆهاتم عاشقی باڵاتم هەربان نەدیدان وەی وەی من کوشتەی نگاتم هەربان نەدیدان وەی وەی من کوشتەی نگاتم. ماشاءالله وياي مامۆستا محمود کولیاییە و گۆرانیە بژی. مامۆستانی خاتوو تەلعام خاتوو تەلعا دایکی کاکارام چنارەی و کاکە ڕزگار ئەویش ساڕۆژ لە دایکبوونی پێشکەشەکە بە چاوەکان کاکارام ئیشەڵا سەد ساڵە بێت. چاومانی چاو. بە خێراتن ئەڵە بە تەک تەک ڕەفیقەکانی دایە تەلعام دایبە بۆ ساڕۆژ لە دایکبوونی تاقانە گوڵەکەی کاکارام بۆ کاکە ڕزگار. خاڵۆ ئارامیش تایبەت بۆ دایکی چاومانی فقط بۆ دایکی خۆشەویستی چاومانی ئارامیە بۆ شار و شادمانیە بژی خاڵۆ سهیل کامیانی شادە بەندەمانی دوکانی خەسرەوی حاجی کامی چاو. کاکە شەعبان بۆ سۆران حاجی فەتاح تایبەت چاومانی. ئاخ ئەوە ڕانان و ڕی وەی وەی لە ڕەنگی زەرەدەوە ئەوە ڕانان و ڕی وەی وەی لەو ڕەنگی زەردمە هەروێنەی ماڵ بریا وەی وەی لە شوون دیگەردەوە وێنەی ماڵ بریا وەی وەی وە شوون دیگەردەوە سەوزە مەڕۆهاتم عاشقی باڵاتم سەوزە مەڕۆهاتم عاشقی باڵاتم هەربان نەدیدا وەی وەی من کوشتەی نگاتم هەربان نەدیدا وەی وەی من کوشتەی نگاتم. ماشاءالله یاسوە بینی لەلایەن کاکارام چنارەی بۆ مامۆستا فەرشاد دەبینیم بۆ چاوەکە مامۆستا فەرشاد مامۆستا ئەمیر خیاسی بۆ ماشاءالله. چاوەکان تاقانە ڕێبار دووگالۆری خۆشنەوی. ئافرم قیاسی گیان بژی. والله کەمشەکەر. بژی. ئاخ قوروە و هەمەدان خەجگیان تا هەمە کەس قوروە و هەمەدان وەی وەی تا هەمە کەس ئەیەمی بەخری خاڵ ژیاتە و بیکاتە و دەسی ئەیام بەخری خاڵ ژیاتە و بیکاتە و دەسی سەوزە مەڕۆهاتم عاشقی باڵاتم سەوزە مەڕۆهاتم عاشقی باڵاتم هەربان نەدیە عەشرەت من کوشتەی نگاتم هەربان نەدیە وەی وەی عاشقی باڵاتم. کوڕم بۆ لاکۆنی کوێ چاومانی لەلایەن ئارام چنارەیی تایبەت پێشکەشێکە بە بۆ کاکە جەمالی عەلی خاڵێ و گۆرانیە بۆ خەزورەی تایبەت چاومانی. چاومانە خاڵۆ جەماڵ جێ خاڵی شڵە خاڵی نەبێ دیسەنانی کاکە ئارامەوە تایبەت بۆ چاوەکانی چاقانە ئارۆن بین و دنیاکەی چاومانە ئارۆن و باوکی. ڕەنگی باوکی. ئاخ زەنجیری زولفێت وەی وەی بۆ ساپانم زەنجیری زولفێت شێتە بۆ سەوپانم وەکی چەمەکەی بان وەی وەی کەف داماوانم وەکی چەمەکەی بان وەی وەی کەف داماوانم سەوزا مەڕۆم هاتم من کوشتەی نگاتم سەوزا مەڕۆم هاتم من کوشتەی نگاتم هەربا نەدیە وەی وەی عاشقی باڵاتم هەربا نەدیە وەی وەی من کوشتەی نگات ئەرێ من کوشتەی نگاتم. یا یا مامۆستا ئەمیر ئەچێ بۆ دیداری. سامرانی کاکارام تایبەت بۆ تازە زاوا تایبەت بۆ مامۆستا ئەمیر قیاسی بژی. ئەرێ باوکە. بۆ چاکە فیلم بۆ نەما فیلم چاوان شەرابی غوڵامی خەڵەسانیان. کاکە شاریار تایبەت ماشەڵا لەلایەن تاقانە بنیامین سەربەرگەزارین ئەڵێ تابەت بۆ نەما فیلم و چاوکە فیلم شارام غوڵامی و زانیار ئەسەدی خۆشمەند بۆردوگیان دەی بۆ چەند فیلمبەردارەکان مەریوان. تایبەتە بۆ خاڵۆ بەهمەنی میرزایی لە شار سنە و پێشکەشی میرانی شاو شادمانیەوە کاکە کامیاری شاداب تایبەت بۆ مامۆستا ئەمیر. لەلایەنی مامۆستا ئەمیر تایبەت بۆ لەدایکبوونی کاک ئارام چنارەی تایبەت بۆ بنەماڵەی بەڕێزی و چاوەکانی چاخانە هارون چاومانی مامۆستا ئەمیر. کاکە شاریاریش بۆ خۆم موحسین فەرەجی چاومان چی بەخەس بۆ خۆم. ئاخ جفتێ چاودێری ئازیزم جور پیاڵەی شیری جفتی چاودێری ئازیزم جور پیاڵەی شیری وەقاسرە و خەیدەل وەی وەی خانەقین دیری وەقاسرە و خەیدەل ئازیزم خانەقین دیری سەوزا مەڕۆم هاتم عاشقی باڵاتم سەوزا مەڕۆم هاتم عاشقی باڵاتم هەربا نەدیدەوە ئەمنە من کوشتەی نگاتم هەربا نەدیدەم گیانە من کوشتەی نگاتم.